نەتەوە یەکگرتوەکان ڕێکخراوێکی نێودەوڵەتی گەورەیە کە گاریگەری لە زۆربەی کایەکانی سیاسەتی نێودەوڵەتیدا هەیە و ڕۆڵی لە چارەسەرکردنی زۆربەی کێشە و ململانەکاندا لەبەرچاو گیراوە. بە پێ ئەو دەسەڵاتانی پێی دراوەم ڕێکخراوە دەتوانێت کار لەسەر دۆستیەکانی ئاشتی و ئاسایش و مافی مرۆڤ و تیرۆر و ڕاماڵینی چەک و یەکسانی و گۆڕانکاری کەشوهەوا و چەندان دۆسیەی تر بکات. ئەم ڕێکخراوە نێودەوڵەتیە کۆڕبەندێکی دروست کردووە بۆ وڵاتان و ڕێکخراوەکان بۆ دەربڕینی ڕاوبیر و بۆچوونەکانیان و بۆ تەسەکۆیەک بۆ گفتوگۆی نێوان گەل و حکومەتەکان و چارەسەرکردنی کێشەکانیان. بەڵام کوردووەگنەتەوە حکومەتی هەرێمی وەکدەسەڵاتی کوردی تا ئێستا هیچ ڕۆڵێکیان لەم ڕێکخراوەدا بەدی ناکرێت. لەو وەفدانەی کە یەن کە لە عێراقوانەیە بەشێکی زۆری دوێنەری حکومەتی هەرێمیش تیایە بە تەنسیق لەگەڵ حکومەتی مەرکەزیە، و تا وەفدێکی وەفدێک نییە بە ناوی حکومەتی هەرێمەوە، وەفدێک هەیە بە ناوی وەفدی حکومەتی عێراقەوە لە زمنی ئەوانە ئەوانی کە لە هەرێمی شوێن. لە ماوەی ڕابردوودا تەنها یەکجار وەزارەتی شەهیدان و نەفەلکراوانی حکومەتی هەرێم لە بارگای نەتەوە یەکگرتوەکان لە 19 نوێی 2012 کۆنفرانسێکی لە بارەی بە جینۆساید ناساندنی تاوانەکانی ڕژێمی بەعز دەرحەق بە گەلانی عێراق ڕێخست. بەڵام لەلایەن وەزارەتی مافی مرۆڤی عێراقەوە سەرپەرشتی کۆنفرانسەکە لە ژێردەستی وەزارەتی شەهیدان و نفەلکراوەکان دەرهێنرا و خۆیان بە ڕێوەیان برد و ڕۆڵێکی لاوەکییاندایە وەزارەتی شەهیدان و ڕێگە بە پسپەڕ و لێکۆڵەرانی کورد نەدرا لێکۆڵینەوەکانیان پێشکەش بکەن. لە زمنی سیاسەتی عێراق، عێراق دەولەتێکی ئەزوە لە ئەمم متەحیدەی ئەکید یعنی، و هەرێمی کوردستان لە عێراق معترەفە لە دستور، لە دستوری 2005 کە جوزەکە لە حکومەتی عێراقی، فتەمسیلیان لە زمنی حکومەتی عێراق لە ئەمم متەحیدە. ئەنجومەنی مافەکانی مرۆڤ وەک دەستگایەکی سەربەرنەتەوە یەکگرتوەکان دەسەڵاتی ئەوەی هەیە دۆسیە گەورەکانی پێشێلکاری بەرامبەر مافەکانی مرۆڤ وەک ڕاستپاردە بۆ بەردەم دەرگاکانی ئەنجومەنی ئاسایش و دادگای تاوانی نێودەوڵەتی و ئەنجومەنی ئابوریان کۆمەڵایەتی بەرز بکاتەوە تاکاریان لەسەر بکرێت. ڕۆڵی کورد وەکو تەبان وەکو ئەحزابی سیاسی وەکو حکومەتی هەرێمی کوردستان هیچ ڕۆڵێکیان نییە، وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنیش بەداخەوە هیچ پشتیوانێکی ئەوتۆ نییە. ڕەنگە چەند یەک دوو ڕێکخراوێک هەبێت کە دەورە دەبینن، بەڵام ئەو دەورە نییە بڵێن جێگەی کاریگەری خۆی دەگرێت بەداخەوە کە واقعە هەمومان دەزانین. و حکومەتی هەرێمیش تا ئێستا نەیتوانیوە پشتیوانی لەو ڕێکخراوانە بکات بۆی بتوان ببنە ئەندام لە بەرەگای نەتەوە گرتوەکان وەکو ڕێکخراوێکی ئەنجیۆ لە بەرەگای نەتەوە گرتوەکان لێرە لە بەشی مافی مرۆڤ لە جنێڤ بەرەگەی سەرەکی کە لێرەیە تا ئێستا نەخێشتیوان نەبووە. من نزیکی 15 ساڵ لێرە هاتوێەوە دەکەم، نەخێنونەرایەتی لێرە نییە. جگە لە ئامادەییەکی دیبلۆماسیانی لاواز تا ئێستاش هیچ ڕێکخراوێکی ناحکومی کوردی لە نەتەوە یەکگرتوەکاندا پلەی ڕاوێژکاری نییە تا بتوانێتە و پێشێلکاریانەی بەرامبەر بە مرۆڤی کورد دەکرێن بگەینێتە نەتەوە یەکگرتوەکان و ئەنجامدەرانیان سزا بدرێن. سەرەڕای لاوازی ڕۆڵی کورد لە نەتەوە یەکگرتوەکان لە کابینە یەک لە دواییەکەکانی حکومەتی هەرێمی کوردستاندا پۆستێک بە ناوی نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستان لە نەتەوە یەکگرتوەکاندا بوونی هەیە. بەڵام لە بارگای نەتەوە یەکگرتوەکان لە شاری جنێفی سویسرا نووسینگەیەک بەو ناوەوە ناونیشانی نییە. کاروان محەممەد، NRT، جنێف، سویسرا.